محەممەدی کوڕی کەعبی قوڕەضی یەکێک بووە لە پیاوچاکان و تابعین ئەفەرمێ سێ صیفەت هەیە حتا بۆت ئەکرێ هەوڵ بدە ئەو صیفەتانە تیانە بێ حتا بۆت ئەکرێ خۆتی لێ بپارێزە. یەکەم هەوڵدە لە ژیان تا تعدا لە هیچ کەسێک مەکە، حتا گەر کەسێ خراپەشی کرد بەرامبەرت تۆ هەوڵ دە تعدای لێ مەکە، لە حدودی خراپەکەی خۆی لەگەڵیان معاملە بکە، زیادە ڕێی مەکە. تعدا ئەوەیە هەر لە زمانی عەرەبی ئەوەیە کە لە سنووری خۆت تێبپەڕی، لە سنووری خۆت تێبپەڕی. چونکە خوای تەعالی لە سوورەتی یونسا لە ئایەتی 23 فەرمێتی ئینەما بەغیوکم عەلی ئەنفوسیکم، هەر کەسێ تعدا بکە سوبحان الله بەسەری خۆی ئاشکێتەوە. دووهەم قەت فێڵ لە کەس مەکە، چونکە خوای تەعالی فەرمێتی ولا يحيق المكر السيء إلا بأهله، سوورەتی فاتر ئایەتی 43. و قەت پەیمانێک دات لەگەڵ کەسێکە مەیشکێنە بی بەسەر، چونکە خوای تەعالی لە سوورەتی فەتحە ئایەتی 10 فەرمێتی فمن نكث فإنما ينكث على نفسه، هەر کەسێ پەیمان بشکێنێ ئەوە وەک ئەوە وایە حەیا و ئابڕووی خۆی ببا لەسەر خۆی ئەشکێتەوە. ئەمان ئەمسێ نەسیحەتەی ئەو پیامەزنە کە لە قورئانەوە وەریگرتووە لە بینی مەکەن. یەکەم قەت تعدا مەکەن خۆشەویستەکانم، هەوڵ دە بگەڕێ لای خوای تەعالی زوڵمت لە یەک نەفەر نەکردە بێ، ئیتر زوڵم بە زمان ئەکرێ، زوڵم بە کرداریش ئەکرێ. هەوڵ دە بە سەلامەتی بگەڕێ لای خوای تەعالی. قەت شاڵ بۆ کەس مەکەن خۆشەویستەکانم، قەت شاڵ بۆ کەس مەکەن و قەتیش ناپاک مەبن لە وەعد و پەیمانێکە کە داوتانە. ئەگەر زانیت هەر حاڵەتێک هەر وەزعێ بەسەرتە هات تو هەوڵ دە وەعد و پەیمانی خۆت بەرە سەر.